بسم الله الرحمن الرحیم الحمد لله الصلاة والسلام على رسول الله. ئاخۆ نایبینن ئەوانەی کە لە لەشی ئینسانا دیارن وەکو دەست و قاچ و ماسولکە و ئێسک و سەر و پشت و سک و ئەمانە هەمووی ئەندامی دیارن، ئەمانە پێکهاتەی قەبەن لە لەشی ئینسانا. ئەمانە ئەبینین، بەڵام شتێک کە بە چاوی سەر نایبینین و پەنهانە و لە پشتی پەردە و کەوالیسەوە ئیش ئەکات، هەوڵمان داوە ئەوانە بێنینەوە پێش بۆ جەنابتان بۆ ئەوەی کە بزانین ئەم ئەندامانە بە چ دقەتێک و بە چ وردییەک لە ناو ئەم لاشەی من و تۆیا ئیش ئەکەن. چۆن زەرورە لە کۆمپیوتەرەکەت شارەزا بی نەبادا خەلەلێکی تێ بکەوێ ئاوا زەرورە لە مۆبایڵەکەت زەرورترە لە لاشەی خۆت شارەزا بی. باسی ئەندامێک ئەکەین کە هیچ سەنگێکی نییە، هیچ ئەرزشێکی نییە، کە هەموو ڕۆژێ خۆتەکێشی هیچ لە وەزنی تۆ زیاد و کەم ناکا، بۆ؟ چونکە لە 70 کیلۆی لەشی تۆیا تەنها 4 گرامی بەرەکەوێت، واتە بەقەدەر دەنکە بادەمێک. ئەم ئەندامە یەکێکە لە گەورەترین ئەندامەکانی، مامۆستا تۆ وتت 4 گرامە، بەڵێ یەکێکە لە گەورەترین ئەندامەکانی لاشە، بە قەبەیی نا، بە قەبارەیی نا، نەخێر، بەڵکو بە ئیش و بەو function انەی کە ئەیکەن بۆ لەشی من و تۆ. ئەمە یەکێکە لەو ئەندامە. لێی گەڕێ. با بچینە شوێنی خۆی، لە شوێنی خۆیا باسی کەین، چونکە بەڕاستی هەرچی لەبارەوە باس کەیت هەقی نادەی، لەبەرئەوە با بچین لە مەیدانە باسێکی ئەم ئەندامە بکەین بزانین چ کارەیە. سلام علیکم و رحمة الله. وعلیکم السلام و رحمة الله و برکاته. دکتۆری زیرەک، توێژەری سەرکەوتوو، دەنگ و باستان. تۆ چۆنی کاک تۆر گیان؟ بەخێر بێی یاخوا سەر هەردوو چاومان. کاک تۆر گیان ئەوەی ڕاستی بێ خۆت ئاگاداری الحمدللە کۆمەڵێک توێژینەوەی زۆرمان کردووە. ئەمجارە پێمان خۆشە وەکوڵە لەم جەستە گەورە و ئەم دنیا زەبەلاحە پێمان خۆشە جەنابت part ێکمان بۆ هەڵبژێری کە تەشوین توێژینەوەی لەسەر بکەین. زۆر باش. بەشێکی لاشەتان پیشان بەم کە بەشێکی زۆر بچکۆلەیە، نهێنیەکانیشی زۆرن، تا ئیستاکەنەش عیلم بەشێکی زۆر کەم نەبێ وما اوتیتم من العلم الا قلیلا لەو شوێنە کەشفی نەکردووە. بۆیە حەزەکەم ئینشاڵا جەنابتان بە چڕوپڕی لەسەر ئەو بابەتە ئیش کەن بۆ ئەوەی کە ژیانتانی لەسەر دانێن. ئەوە لە ئێستەوە نەڵێن گەنجین و هێشتا بەدەممانەوە ماوە، نەخێر ژیانتان تەواوە بێ توێژینەوە لەسەر ئەم بابەتە تەواو نابێ. لەوانەیە ئیستا کە نە جەنابتان بڵێن باسی چیمان بۆ کە کاک دکتۆر باش یەک بەشی بچکۆلەتان بۆ ئەکەم ئا لێرانەیە کە پێی وتێ hypothalamus لەو چێ ناویتان بیستبێ الحمدللە و وەکو توێژینەوە لەگەڵ یا قاڵ ببن بەڵام ئەوەی کە من ئەمەوێ لێرانەیە باسی کەم ئەوەیە کە ئەم ژێرلانکە ئەوەی کە پێی وتێ ژێرلانک ئەم ئەندامە بچکۆلەیە لەو حەجمە بچکۆلەیەیە بە 4 گرام چی ئەکا لە ئینسان یەعنی بەڕاستی غەرایب و عەجایبی دونیا ئەگەر قەول بێ هەبێ ئا لێرانەیایە ئەگەر جەنابتان بیبینن ئا لێرانەیە حەزەکەم وەکو تەشریحیش وەکو توێکاریش شوێنەکەیتان پیشان بەم ئا لێرانەیایە بالضبط بەسەر بەقەدەر نوکی قەڵەمەکەم لا اله الا زۆر لەوەش بچوکترە کە تۆ تەسەوری ئەکەی زۆر شوێنێکی بچکۆلەیە بەڵام ئیشەکانی گەورەن یەعنی ئیشەکانی وەکو ئەڵێ ئەڵێ لەقەر خۆی نین. ئیشەکانی زۆر لەوە گەورەترن کە تەسەورێکی. تۆ تەسەورەکەی ئا ئەم شوێنە ئیشی چییە؟ یەکەم، خەوی ئینسان ڕێکەخا. دووەم، ئیشتیها و خواردنی ئینسان ڕێکەخا. سێیەم، ئەو ترشۆڵەکانەی کە لە مەعیدەوە دەرەچن ئەم ئەلێرەوە لەم بەرزییەوە ڕێکەخا. هەر ئەم بەشە بچکۆلەیە خۆی تونێتی ئینسان ڕێکەخا. ئەمە شتێکی تیا پێوتێ thermostat، گەرمی لاشە ڕائەگرێ. تەسەورەکەن هەر ئەم بەشە پەیوەندی هەبێ بە لێدانی دڵ و بە فشاری خوێنی ئینسانەوە. تەسەورەکەن هەر ئەلێرانەیە شلەکانی لاشە ڕێبخرێتەوە. تەسەورەکەن هەر ئەم بەشە بەشێکی تایبەتی تیابێ بە حەز و بە ئارەزوو حەتتا بە ڕەگەزی ئینسان، بە سێکسی ئینسان. بیرتان بۆ ئەوە ئەچێ کە شتێکی ئاوا بچووک زاکیرە و فێربوون، ئەوی کە خۆمان پێی ئەڵێن learning، هەر ئەلێرانەوە ئەوەکە. mood ی ئینسان، ئەوەی کە ئینسان دڵی خۆشە دڵی ناخۆشە، ئەوەی کە ئینسان پێی ئەوترێ sickness behavior، ئەوەی کە ئینسان بێتاقەتم بەخوا تاقەتی هیچم نییە ئەلێرەوە. یەعنی چ دکتۆرێک مێشکی بۆ ئەوە چێ کە نەخۆشێ بچێ بۆ لای بڵێ وەڵا دکتۆر ئیشتیهام نییە و بێتاقەتم و تام هەیە، بڵێ وەڵا لەوانەیە لە hypothalamus ەوە بێ. ئەسڵەن ئەونە کەم توشی نەخۆشیە بێ الحمدللە، چونکە باوەڕم پێ بکە هیچ کەسێک نیە ئەقڵی بۆ ئەو شوێنە بچێ. کە ئەمە تووشی نەخۆشی بێ. خوای گەورە شوێنێکی وایە پاراستوێتی کە تووشی هیچ نەبێت. بۆیە وردەکاری ئەم خەڵقە، وردەکاری ئە ئەم بەشە، وەرە تۆ ئەوە بێنە بەر چاوی خۆت، ئەم چوار گرامە لە لەشێ بێتەوە چی لێت؟ کاک دکتۆر ئەم چوار گرامە ئەو هەموو کارە ئەکات؟ ئەمەی تا ئێستا کەشف بووە ئەمەیە. جا ئەوەی کە وما وما خفی اعظم ئەوەی کە لە پشتەوەیە هێشتا نەزانراوە ئەمە ئەمە گەورەترە. من ئەمەوێ جەنابتان بەم ئەقڵە گەورانەی خۆتان وردە وردە بەدوای ئەمانەیا بچن بزانن چی تر هەیە ئەگەر خۆشتان تەواو بوون ئەم پەیامە بەرن دەست مناڵەکانتان بڵێن باوکتان لەسەر ئەوە وەفاتی کرد ئێمە وازمان لێ نەیە ئەویش وازی لێ نێنێ وەسێت بەویش بڵێ وەسێت بۆ مناڵەکەی کە هەتا قیامەت دێ خەریکی ئەمە بین وەچە دوای وەچەمان ئەمە کۆتایی نایەت. سڕ و نهێنی ئەمە عەجیبە سبحان اللە یەعنی ئەم بەشە تەسەورەکەن کۆمەڵێ هۆرمۆن دەرکات یەعنی هۆرمۆنی گەشەی ئینسان ئەوەی کە دایکەکە لە دکتۆر جا وەڵا مناڵەکەم گەورە نابێ. ئەوەشەکە کاک دکتۆر. ئەم کۆنترۆڵێکە هۆرمۆنی گەشە لێرەوە دەست پێکا کە پێی وترێ growth hormone releasing hormone وەنیە ئەوەی کە ئیستاکە نە غودە ڕێکەخا ئەم یەکەم سلفە کە غودە ڕێکەخا کە TSH لاشە ڕێکەخا ئەلێرۆ ڕێکەخرێ دوای بە سیستەمەکەی تر و بە فلتەری ترا تێپەڕێ. ئێوە تەسەورەکەن هۆرمۆنی گەشە و باڵاکردنی ئینسان نا، هۆرمۆنی گەورەبوونی ئینسان ئەوی کە پێڵێن کەسێ باڵغ بووە بۆ بە پیاو یەعنی هۆکارەکان و ڕێکارەکانی ئەگۆڕێ. تەسەورەکەن هەر لێرەوە دەست پێ ئەکا. باشە کاک تۆر کە ئەم هەموو وەک بڵێ ئەم هەموو شتە لەم ئەم هەموو function ە لەم بەشە بچووکەی مێشکا باسمان کرد ئێستا پرسیارێکم لا دروست بۆ ڕاستیەکەی ئەویش ئەوەیە باش ئێمە ئەزانین کە لە هەموو تەمەنا هەر یەک hypothalamus مان هەیە بەلێ. باشە چی وا ئەکات یعنی ئێمە چۆن بزانین ئەم hypothalamus ە چۆن ئەزانێ کە چۆن و کەی و بۆ چی شتی ئەم هۆرمۆنە دەرەکا بارک لە ڕێی چیەوە ئەم شتە ئەزانێ؟ بارک اللە. پرسیارێکی زۆر زۆر جوانە هیچ وەڵامێکت لایە؟ نەخێر ئەو وەڵامە نەک لای جەنابت نییە لای ئێمەش نییە بەداخەوە لای هەموو ئەم موختەبەر و ئەم ئەجهیزە و ئەم ئامێرە گەورانەش نییە هەتا ئێستاکەنەش ئەمە کەشف نەکراوە بۆ ئەم timer ە کە تۆ دایەنیت ئەڵێی پاش ئەونە دەقەی تر بیرم خەرەوە ئەلێرەوە start ئەکەیت ئەلێرەوە چرکەکان ئەڕوات دوای ئەونە دەقە پێت ئەڵێت کاتی فڵان شت هاتووە. غەریبەکە و عەجیبەکە لەمەدایە کە ئەم ئینسانە لە مناڵیەوە گەشە ئەکا ئەم hypothalamus ە رێک تەوقیتی بۆ گرتووە ئەڵێت تەمەنی لە کچا بوو بە دوانزە ساڵ کاتی ئەوەی هاتووە کە هۆرمۆنەکانی یەڵا جواب بنێرن بۆ هێلکەدان جواب بنێرن بۆ ڕەحم جواب بنێرن بۆ هۆرمۆنی سەر ڕژێنی سەر گورچیلە جواب بنێرن بۆ pituitary هەر هەمووی ئەڵێ ئامادە بن ئەم مناڵە گەورە ئەبێ. یەعنی یەعنی دووربینیەکی وای هەیە هیچ کەسێ لەسەر دنیایە هیچ کەسێکی ژیری ئاقڵ بەو شێوەیە بیر لە 14 ساڵ 15 ساڵی تر کاتەوە خۆی بۆ حازر کا یەکسەر لە تەوقیتی سفرا ئەو مناڵە گەورە ئەبێت و هەموو شتێکشی ئامادەیە. زۆر ڕاستە. سنگی کردووە ڕیشی وردە وردە سمێڵی بازووی شانی دەنگی مووی لاشەی. هێلکەدانی، باتووی لە پیاوە، هەموو ئەمانە هەر هەمووی ڕێکەخات ئینجا ئەڵێ فەرموو گەورە بە. لا ئیلا ئەگەر گەورە نەبوو. ئەزانی ئێمە چیمان بەسەر دێ لە کاتێکا نەخۆشێکمان دێ و گەشەی نەکردووە و گەورە نەبووە و خەڵک معاناتی هەیە ئەڵێن کاک هێژا مناڵەکەمان هێشتا تەمەنی 18 ساڵ و هێشتا گەورە نەبووە یەکسەر ئا لێرەوە ئیعازەکە کە نەنێررا لە خوارەوە پەکێکەوێ. لێرەش زۆر بچوک دیارە یانی هەر زۆر زۆر. لا الە عەزەمەتی ئەمە عەزەمەتی ئەوە دەرەخا کە دروستی کردووە بەڕاستی بۆیە من ئەڵێم ئەگەر ئەگەر دکتۆر ئیمانی نەبوو دنیا و قیامەت تێڕوا لەبەرئەوە ئینشاڵا محاولە بکەن کە ئەمەتان زانی ئەمە پاڵ بەنەوە بە کەسێکەوە کە کە ئەسبابەکان ڕێکەخا نەک بێن بەس وەڵا وەڵا ئێمە دۆزیمانەوە ئەمە ئەمە بۆ خۆی هۆرمۆنێ دەرەکا پێ وترێ antidiuretic hormone ئیترەوە هۆرمۆنی دژە میزکردنە ئیتر یعنی چی بابە گیان تۆ جارێ زانی هۆرمۆنەکە چی ئەزانی لە چی پێک هاتووە ئەزانی چۆن ئیشەکە لەبەرەوە بەس ناو نەدۆزینەوە لە شتەکان و وابزانین هەموو شتێکمان کەشف کردووە ئێمە هەتا ئیستاکێنە بە دوای ئەوەوەین نهێنیەکانی لاشە کەشف بکەین نەک ئیبداعی تیا بکەین نە شتی بۆ زیاد و کەم کەین لەبەرئەوە زۆر جێی خۆیەتی کە ئەمانەمان زانی. ئیمانمان بە پەروەردگارمان پتەوتر کا. کاک تۆر پرسیارێکم بۆ دروست بوو ئەویش ئەوەیە مەسەلەن لەو فەڕەزنە لەو فەڕەزنە کاتژمێرێک دانرا و timer ێک ڕاگیرا بۆ هەمووی بەڵام ئەم کاتژمێرە تەنیا بە یەک کاتەوە ڕەبتە و ئەبێ لەسەر هەموو مرۆڤەکان وەکو یەک بوایە ئایا ئەم hypothalamus ە لە هەموو مرۆڤەکانە وەکو یەکە؟ مەبەستەکەم لێرە ئەوەیە واتە ئەم مرۆڤە لەوە چێ لە تەمەنی دوانزە ساڵی و یەک مانگیە ئەم هۆرمۆنی بۆ دەردرێ ئەم لە تەمەنی دوانزە ساڵی و پانزە ڕۆژیە ئەم جیاوازیە لە چیەوەیە کاک دکتۆر؟ ئەم جیاوازیە لە جیاوازی بونی ئینسانەکانەوە دێ، من و تۆ لەیەک ناچین، تۆ و کەسێکی تر، باڵاتان، کێشتان، ڕەنگتان، جوانیتان، ناشرینیتان، ئەمانە بەپێی ئەمانە ئەگۆڕێ، بەڵام لە average ا هەر غەڵەت ناکا، تەوقیت ئا بالضبط هەر تەوقیتەکەی ڕاستە. جا لەوە عەجیبترتان پێ بڵێم، ئێوە چۆن پێم یەکە بدایەت پێم وتن، وتم وتم خەو ڕێکەخا. ئی باشە باشە ئەمە چۆن لەو پشتەوەیە ها لەو تاریکاییایە باشە چۆن ئەزانی ئەمە شەو ڕۆژە؟ هەر چۆن جیایەکاتەوە. چۆن جیایەکاتەوە؟ خۆی عەجیبەکەی لەمایە تۆ تەسەوڕ دەکەی circadian rhythm ی تیایە. لەو کاتەیا کە کاتی خەوت دێ ئەڵێ کاتی نوێژی خەوتنە و سەکەنە باشترین کات بۆ خەوتن. نوێژی بەیانی ئەڵێ باشترین کاتە بۆ هەستان و بۆ چالاکی. ئا بەو شێوەیە. نا. لەمانە هەمووی گرنگتر و گەورەترتان پێ بڵێم. ئێمە مامەڵە لەگەڵ چی ئەکەین؟ لە مێشکا مامەڵە لەگەڵ دەمارەخانە ئەکەین وایە؟ پێی ئەوترێ سیستمی دەمار. پێی ئەوترێ nervous system وایە؟ ئەی hypothalamus چی دەرەکا؟ هۆرمۆن. لا اله الا اللە هۆرمۆن دەرەکا یەعنی گێتە مێشکتەوە تۆ کارەبایە بێی ئا لەم دارە شەحنی بخەیتە سەر شەحن بەیانی سێوێکە بۆ بگرێ شتی وا بە مێشکایەت بالضبط وەکو ئەمە وایە hypothalamus دەمارەخانەکان 150 هەزار دەمارەخانە بۆ یەچێ 150 هەزار دەمارەخانە لە هەموو لاشەوە مەعلومات کۆکاتەوە بەپێی ئەوە ئەویشی دەرەکا ئەویش هۆرمۆن دەرەکا لا اله الا اللە بەشێ لە هۆرمۆنەکانی ئەیا بە pituitary و ئەڵێ تەنزیمیان کەو خۆ ڕێکی خە بەشێکی تری خۆی ئەینێرێ بۆ ناو لاشە ئەینێرێ بۆ غوددەی کەڵەری و ئەینێرێ بۆ شوێنەکانی تر و suprarenal و ئەم شوێنانەی تر هەمووی خۆی ئەیکا ئەینێرێ بۆ testis و ئەینێرێ بۆ ovary و ئەینێرێ یەعنی عەجیب عەجیبە یەعنی بەشێکی local ئیشەکا بەس غەریبەکە لەمەدایە ئەمە وەکو converter ئیشەکا تۆ کارەبای ئەیتێ ئەو بەرهەم تیاتێ شوێنێکی دنیایە ئەمە هەیە هەتا ئیستاکێنە ئەم transformer ە ئەم conductor ە ئەم converter ە هەتا ئیستاکێنە عیلم ئاوا دەسەوسانە بەرامبەری و هەر بە سەیرێکە ئەگەر نەشبوایە نە ئینسانە بوو نە ژیانە بوو نە گەورە بوونە بوو نە زاوزێیە بوو نە ئەمانتوانیش دوای خۆمانەوە چە بخەینەوە. کۆتایی بە هەموو شتێک هات. اللە اکبر. ئەڵێن چی ئەوە بەرامبەر بەمە؟ ئایەتێکم بۆ بنێن پێ بڵێن لەگەڵ ئەمەیا زۆر بگونجێ. سبحانک ما خلقت هذا بارک الله سبحانک ما خلقت هذا باطلا فقنا عذاب النار بارک الله فیکم جزاکم الله خیر. ئەوەی تر ئیشەڵا ئیتر چاوەڕێی بەرهەمم لێ ئێوە باشە ئەبێ بەرهەمەکانتان بەرهەمەکانتان بەقەد چی بێ؟ بەقەدەر hypothalamus بێ وەنیە؟ نە قبوڵمە یەک لەسەر ملیۆنی بەرهەمی hypothalamus م بەرێن لە بەحسەکانتانا من مەمنون و سوپاسیشتان ئەکەم و ئیمزاشتان بۆ ئەکەم باشە ئیشەڵا بۆ پرۆفیسۆری بۆ مساعید پرۆفیسۆری بۆ هەموو شتێ هەر لە سەرکەوتناتان بێ سلام علیکم. ئەم ڕژێنە بچکۆلەیە کە پێی ئەوترێ hypothalamus شا و سەرکردەی هەموو ڕژێنەکانی تری ناو لاشەیە. کە لە یەک کاتا ئەتوانێت 150,000 دەمارەخانە کە پێوەی ڕەبت بوون وەڵامی هەر هەموویان باتەوە و بەپێی ئەوەی کە ئەوان پێی ئەڵێن لە مێشکەوە ئەمیش جوڵە و ڕژێن و هۆرمۆنەکانی خۆی ڕێخا. سبحان اللە لەگەڵ ئەوەشا ناوی hypothalamus ە یەعنی ڕژێنی خواری thalamus یەعنی بە خواریش و بە دەست بە ژێر دەستەییش ڕازی ئەبێ بەس خزمەت کا. ئەم ژێرلانکە کارەکەی لەگەڵ لانک و لەگەڵ بێشکەیا دەست پێ ناکا، بەڵکو هەر لە ناوسکی دایک و لە کۆرپەلەییەوە کارەکات هەتاوەکو قومات و هەتاوەکو کاتی کفنەکە ئیش بۆ ئینسانەکان دەکا و بە بێ وچان هەوڵەدا و ڕژێنە ڕژێ و ئەم لاشەیە جوان و ڕێکەخات. بۆیە ئەگەر هەموو ڕۆژێک 31 جار وەکو سورەتی ڕەحمان بڵێین، فبأی آلاء ربکما تکذبان. بەشی ئیشێک لە ئیشەکان و فرمانێک لە فرمانەکانی ژێلناکمان نەداوە. خۆزگا ئێمەش سەرکردەیەکی ئاوا متەوازع و ئاوا گەورەمان ئەبوو کە شەو و ڕۆژی بۆ خەڵکی ئەخستە سەر یەک و خزمەتی ئەکرد و وەکو ئەڵێ خزمەتکارێکی سەرکردە ئەبوو لە هەمان کاتا. عومەر ئاسا. سلام علیکم ورحمة اللە وبرکاته.